من ژیرم لە بەرنامەی بە ژیری لە ڕادیۆ و فەیسبووکی کوردستان 24 هەموو سێشەمەیەک کاژمێر 4ی دوای نیوەڕۆ ئێوەش ئەتوانن بەشدار بن. سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕیانی خۆشەویستم، بەخێربێن بۆ ئەڵلقەیەکی نوێی بەرنامەی بە ژیری. ژیرتان لەگەڵە. بەرنمەیەکی زۆر زۆر سەرنجڕاکێشم بۆ ئامادە کردوونە. ڕۆ بابەتی زۆر سەرنجڕاکێش باس دەکەین. بابەتی وا باس دەکەم ئەوڕۆ کە هەتاوە کەسە لە بەرنامەی بەژیری باسمان نەکردیە. بابەتەکانمان فراوانن، خۆشن، جێ قسە یعنی جێگەی ئانگو comment ی بدەن، تەلەفۆن بکەن، بەشداری بکەن. خۆشەویستانم، بۆ کەسانەی کەوا لە ڕێگەی رادیو کوردستان 24ەوە بینەرمانن، دەتوان لە ڕێگەی ژمارە تەلەفۆنی 066 210 24 89، 066 210 24 88 لە ڕێگەی ژمارە تەلەفۆنەوە بەشداری بەرنامە بکەن. بەو کەسانێک کەوا بینەریشن لە ڕێگەی تیکتۆکیە یاخود لە ڕێگەی یوتیوبەوە سەیرمان دەکەن، بەخێر بن هەر هەمووتان. خۆشەویستانم، ئەوڕۆ بابەتێکی زۆر زۆر سەرنجڕاکێشێ دەمێ باسی بکەم. 10 بابەتمان هەیە، 10 تەوەرمان هەیە. ئەوڕۆ تەوەری یەکەم باسی غاندی دەکەین، ئەو پیاوەی کە بە پیاوی ئاشتی ناسرایە. چەند case ێکی گەورە ئێستا لە هیندستان لەسەری بڵاو بوویتەوە کە کەسێکی دەڵێن زۆر زۆر باش نییە ئەو کابرای. لەوانەیە ئەو کابرا باشە نەبی کە مێژوو باسی کردیە. هەندێک شتی هەیە کەەوە باسی دەکەین، نهێنیە لەسەر ژیانی غاندی ئاشکرا بووە، دەڵێن کەسێکی زۆر باش نییە. و هەروەها ئەوڕۆ خۆشەویستانم باسی درامای سوپەر لیگ دەکەین. لە چەند هەفتەی ڕابردوو سوپەر لیگ لە دنیای تۆپانەی تەقاندەوە، تۆپانەی بۆ مۆزۆ دووبارە. بالضبط مەسەلە ڕئیسەکە چ بوو؟ بە کورتی باس دەکەم لە بۆتان. وەروەها باسی جەنگە گەورەکەی نێوان ئەپل و فەیسبوکی دەکەم کە ئێستا بە فەرمی دەستی پێکردیە، وەروەها پەیوەندی بە بەکارهێنەرانی فەیسبوکی هەیە و کەسانێک کە ئایفۆنیان هەیە ئەرا فەیسبوکیان هەیە ئەنگۆش دەگرتەوە، دەبی ئاگاداری هەندێک زانیاری نوێ بن. واروەها باسی پلیستشن 5 دەکەین کە ئێستا دووبارە ژماری پێوانەیی شکاندەوە و ئێستا پلیستشن 5 دەتوانین بڵێن براوەیە لە چاو ئێکس بۆکس سیریەسی. واروەها باسی نهێنی ونبوونی ژێردەریاییە ئەندەنووسەکەی دەکەین. غەواسەکی ئەندەنووسی لە چەند هەفتەی ڕابردوو ون بوو. چیرۆکەکەی زۆر سەرنجڕاکێشە، وابزانم نزیکەی 53 کەسی ژیانی لەدەستدا. چیرۆکەکی خۆشە، دۆتان باس دەکەم ئێستا بە دوور درێژی. ئەوەروەها تەوەری هەفتەمیشم باسی یاری گران تریزمۆ دەکەین کە ئێستا بە فەرمی چۆنە ئۆڵمپیاتی، واتە یاریەکەی پلیسیشن ئێستا وەکو ئۆڵمپیاد بەشدارە. واتە ئەو کەسانی حەز دەکەن بەشداری ئۆڵمپیاد بکەن، دەتوانن بنە یاریزانێکی زۆر باشی گران تریزمۆی ئەو یاری سیباقی سیارەیە، بەشداری ئۆڵمپیاتی 2021 2022 بکەن. باسی ئۆتۆمبیلێکی کارەبایی سینی دەکەین ئەوڕۆ کەوا بە کارەبای کار دەکا، بەڵام سەرنجڕاکێشەکەی لەوە نییە کە بە کارەبای کار دەکات، بەڵکو سەرنجڕاکێشەکەی لەوەیدایە ئەو ئۆتۆمبیلە بەبێ wire شەحن دەکرێتەوە، واتە wireless ە. چۆن مۆبایلمان هەیە wireless charger ە کە لەسەر pad ێکی دادنی شەحن دەکرێت، ئەو ئۆتۆمبیلش ماسفاتێکی لەو بابەتی هەیە، بە دوور درێژی باس دەکەم. وە گرنگترین مەوزوعی ئەو ڕۆژمان باسی BMW نوێیەکە دەکەین، M2. کۆمپانیای BMW ئەڵمانی ئۆتۆمبیلێکی نوێی BMW ڕاگەیاند کەوا بە کارەبایە، بەڵام هێزی 1300 ئەسپی هەیە. زۆربەمان دەزانین کەوا ئۆتۆمبیلەکانی ئێستا زۆربەیان horse power یان زۆرە، هێزی ئەسپیان زۆرە، بەڵام BM شەقاوەکی یەکجار هەنگاوەکی زۆر گەورە دەنێ، هێزەکەی لە 400 ئەسپ و 500 ئەس هێزی ئەسپەوە دەگەێنێتە 1300 ئەسپ. واتە ئەو ئۆتۆمبیل ئەوەندە خێرا دەبی، ئەوەندە بەهێز دەبی، لە 0 لە بۆ سەتی تەنیا بە کەمتر لە 2 چرکەی، بەپێی دەنگۆیەکانی 1.9 چرکەی پێدەچی تاوەکو دەگاتە خێرایی 100 کیلۆمەتر. بە دوور درێژی بۆتانی باس دەکەم. سوپاستان دەکەم. گەر بێت و لایکی ڤیدیۆ لەبیر نەکەن، subscribe ی channel ی یوتیوبی ژیر بکەن، یا کەسانی لە یوتیوب سەیر لە تیکتۆک و سەیرمان دەکەن، تکا دەکەم follow بکەن بۆ ئەوەی بابەتی سەرنجڕاکێش ئەوڕۆ باسی بکەین. خۆ دەنگت زۆر کزە کورە، کو دەنگی من کزە کورە؟ من دەنگم زۆر گەورەیە. ئەم زاری داکم دەرێ بێدەنگ بەوە لە مارێ و قسەی دەکەم، داکم دەرێ بێدەنگ بە، قسە مەکە، دەنگت گەلە گەورەیە. کۆت بەم نەری دەنگت کزە. Okay خۆشەویستانم، با دەست پێ بکەین. یەکەم تەوەر، تەوەر یەکەممان تەوەرێک سەرنجاکێشە. ئەو کەسانێکەوە زۆر لە ناو تیکتۆک یاخود لە social media ینە دەزانن کە لە ماوەی چەند هەفتەی ڕابردوو بابەتێک بڵاو بۆوە، باسی ئەوەی دەکاکەوە غاندی، ئەو پیاوەی کە بە پیاوی ئاشتی ناسرایە، غاندی هندی، ئەو کابرایە کەسێکی زۆر زۆر باش نەبووە کە مێژوو باسی دەکا. دەستدرێژی کردە سەر ئافرەتان، دەستدرێژی کردە سەر منداڵی کچ، وەروەها. کەسێکی ڕەگەزپەرستیش بووە کە لەوانەیە زۆربەتان بڵێن ژیر لەوانەیە هەواڵە ڕاست نەبیت کە چێکی بابەتەکانی خۆش کەەوە ئەکیدم لەوەی زۆر کەس بڵێن وە چێکم کردەوە. هاوڕێیان لە ماڵپەڕی ئیندپێندتی بریتانی و هەروەها لە ماڵپەڕی ئیندپێندتی هیندی، بی بی سی هیندی و بی بی سی بریتانیش هەفتەی ڕابردوو کە بەرنامە نەبوو هەفتەی ڕابردوو بۆیە بابەتم باس نەکرد بەڵام ئەو هەفتەی بەرنامانەی بۆیە حەز دەکەم تیشکی بخەمە سەر ئەویش ئەوەیە غاندی ڕاستە پیاوەک بووە لە بواری ئاشتی کاری کردە بەڵام دەستدرێژی سێکسی زۆر کردە سەر خەڵکی بۆ مێژوش باسی ناکەم تاوەکو ئێستا مەشتەمان نەزانە لەبەرەوەیەکەوە لە هندستان ئەو کەسانەی کەوە غاندی دەپەرستن چکە بەڕاستی ئاینەکەیە لە هندستان کە پێیان دەوترێ غاندی پەرست بە کوردی غاندی دەپەرستن غاندیان وەکو چۆن دڵی وەکو بتەکانی خۆیان دانایە کە بتێکیان هەیە لە بۆیان شتێکی سەرنجڕاکێشی سەیرە کە مثلەن پیاوەک بەڕاستی بوونی هەبوو بەڵام بتێکی لە بۆ دروست بکەی و بیپەرستی ئەوە کللتورەکە لە هندستان چکە بەڕاستی هندستان ئاینی زۆرە یەک لە ئاینەکانیشان غاندی پەرستەکانن غاندی پەرستەکان تاکو ئێستا هەرچی نهێنی هەیە کتێبەکانی یاخود نامیلکەکان و نامەکانی غاندی هەیە لای خۆیان شاردبیان و نیان دەێش بڵاو بکرێتەوە بەڵام ئافرەتەک لە شارێک لە شارەکانی هندستان کە ئێستا شارەکەشتان پێ دەڵێم لە شارێک لە شارەکانی هندستان هەڵسا چوو یەک لەو نامیلکانەی غاندی بەدەست کەوت و بڵاوی کردەوە کە باسی غاندی دەکا دەڵێن غاندی زۆرینەی شەوەکان لەگەڵ هاوژینەکەی خۆی نەخەوتووە زۆرینەی شەوان منداڵی لەلا بووە وەروە منداڵەکانیش بێگومان کچ بووینە ینی مەسن چۆن دەڵێ منداڵی خوا ینی ئافرەتی خوار 18 ساڵی لەلا بووە وەروەها باسی یەک لە نامیلکان باس ئەوەش دەکات کە غاندی کەسێکی سپی پێستی ڕەگەزپەرست بووە. غاندی پێی وابووە، چونکە نامیلکەیەکانیان دۆزیتەوە، غاندی پێی وابووە مرۆڤی سپی پێست باڵادەسترە لە ڕەشپێست، وەروەها دەڵێ مرۆڤە ڕەشپێستەکان تەنیا بۆ کارکردن باشن گەرنا بۆ کۆمەڵایەتی ئینسانی باش نینە. جا بێگومان ئەو بابەتە خۆمان زانین لە دنیایەک دەژین ئێستا هەر بابەتێکی لەو شێوازە بڵاو بکرێت و سەر دەتەقتەوە. من لە تیک تۆک ڕاستەکەی چۆن ئەو بابەتەم بینی من لە تیک تۆک چەند چونکە من لە تیک تۆک زیاتر follow ی ئەو کەسانە دەکەم کەوا زانیاری بڵاو دەکەنەوە بە تایبەتیش جیهانیەکان دەڵێ یەک لە تیک تۆک بووە بزانم بابەتێکی بڵاو کردبوون دەڵێتن کەوا غاندی ئەو کێشانەی هەبووە تاوەکو ئێستا باس نەکرێ من زۆر قەناعەتم بە قسەکانی نەهات گوتم لەوانەیە ڕاست نەبی لەوانەیە تەنیا لە بۆ view قسانە بکە هەڵسام خۆم لێکۆڵینەوەم کرد ئێستا ماڵپەڕێکم لە پێشە بە ناوی NPR کە هەر لە ئیندیپێندنتی وەریگرتیە دەڵێ غاندی ئەو کەسە نییە کە دەیناسن و هەروەها کەسێکی ڕەگەزپەرست بووە و هەروەها دەستدرێژی کردتە سەر ئافرەتی خوار هەدە ساڵان کە بابەتێکی سەیرە لەبەرچ دەڵێم سەیر لەبەرەوەی غاندی بە کەسێکی ئاشتی بەناوبانگە کابراەکە لە بواری ئاشتی کاری کردیە مەسەن بریتە ئەوەی هندستانی دەست بریتانیا ڕزگار کردیە خەڵک دەیانگۆ ئەگەر فەرق ئەوەندە باش بە دەیانگۆ دری غاندی ناوەچکەی هەیە ئەوەکەی ناوەکەی یەکەم لەبیر نییە مەها مەهاتمەها مەهاتمەهایە نازانم بزڵە بناوێ ناوەکەی بە غەڵەتی بڵێم بەڵام مەها ئەکە نەفەرق ئەوەندە شەریف بی ئەوەندە پیاوەکی باش بی دەڵێ مەهاتمەها فلان کەس لۆ نمونە یعنی ئەوەندە بەناوبانگە ئەوەندە کابرایەکە کە لە بۆ باشە و ئاشتی بەکاراتیە بەڵام ئەو زانیاریە نوێیانەی کە لەسەری بڵاو کرایتەوە بێگومان ئەوە قسەکان هەمووی پێچەوانە دەکاتەوە. ببورن ئەوە تیکتۆکەکەم وتم با نەوەستیتن. ئێ بینەوە سەر غاندی. غاندی کەسەکە کەوا توانی بریتانیای لەژێر دەستی هندستان هندستان لەژێر دەستی بریتانیا ڕزگار بکە بەڵام زۆر کەس ئێستاش لە هندستان پێیان وایە کەوا غاندی یەکەم کەس بوو کە خۆی وڵاتەکەی بەرامبەر بەرامبەر بریتانیا فرۆشت یعنی یەک بوو لەو کەسانەی کەوا زوو لەگەڵ بریتانیەکان ڕێککەتن کەوا هندستان داگیر بکەن زۆر خەڵک وا بیر دەکەن لە هندستان دەڵێم ها نەک لە هەموو جیهان زۆرێک لە هندیەکان باسی غاندی ناکەن مەسەلەن ئەگەر بێت و ئاشکر ینی ئاشنای سینەمای بۆلیودی هندی بی زۆر بە کەمی باسی غاندی دەکرێت تەنانەت تاوەکو ئێستاش فیلمێکی گەورەی بۆلیوود نییە لەسەر غاندی هەیە فیلممان هەیە لەسەر غاندی بەڵام هندی نییە هەیە تاکتاکە فیلم بچووکی هندی بەڵام وەکو فیلمێک برێ لۆنە شارۆخان سەلمان خان ئەمیر خان لەناو فیلمەکی بەشداری بکەن کەوا ڕۆڵی غاندی بگێڕن نیمانە جا من هەموو کاتێک پێم سەیر بوو کە لەبەر چ هیندستان گرنگی بەو کابرای نادەن بەو شێوازە نەمدەزانی کەوا. ئەو بابەتانە هەیە لە هیندستان ئەو کللتورە هەیە کەوا دەڵێن غاندی پیاوی زۆر باش نەبووە. جا بێگومان ئەو قسانەی کە من کردم تەنیا لەو ماڵپەڕانە بڵاو کرایتەوە لەوانەشە ڕاست بی لەوانەشە ڕاست نەبی بەڵام پێدەچی قسەی ڕاستی تێدا بی لەبەرەوەی لە دوو شاری هیندستان ئێستا حالیەن هەڵسانە پەیکەرەکانی غاندیان تێکشکاندیە جا زۆر خەڵک دەڵێن بڵێ گاندی یاخود غاندی هەردووشی ئاساییە هاوڕێیان بەڵام من بەخۆم حەز ناکەم بڵێم گاندی دەڵێم غاندی چونکە هیندیەکان بەخۆیان دەڵێن غاندی ناڵێن گاندی گاندی کە ئینگلیزیەکەیە بەڵام بەگشتی دنیا ئەوانە دەڵێن گاندی بەڵام هیندستان بەخۆی دەڵێن غاندی بۆیەش هەموو کاتێک کە پێویستە ئێمە سەیری ئەو زمانە بکەین کەوان خۆیان قسەی پێ دەکەن. کاکە عەلی دەنووسێ فیلمی هەیە مامە نزیکەی سێ ساعتە بەڵێ فیلمێکی هەیە بەڵام فیلمەکە بۆڵیود نییە مەبەستەکەی منەوەیە فیلمەک هەیە بەڵام فیلمەکە بۆڵیود نییە وەبزان فیلمەکە هۆڵیودیش نییە ستافێکی هاوبەش دروستیان کردە لە نێوان بریتانیەکان و هۆڵیود و بۆڵیود واتە فیلمێکی تایبەتیان نییە بری هونەرمەندەکی بۆڵیود یاخود سینەمای هیندی خاص بچن فیلمێکی سەغانی دروست کەن. هەموو کاتێک پێم سەیر بووە کە لەبەر چ لەسەری دروست ناکەن. مەسەلەن کەسایەتیەکی وا گەورەت هەیە کە لە هەموو دنیا دەناسرێت لۆ فیلمی لەسەر دروست ناکەی. وتم لە ئاست تێدەگەم یانی سەب سەب وا تێدەگەم کە لەوانەیە لە هیندستان ئەو کابرایە بەو شێوازە بە باشی ناوی نەڕۆیشتبی. مەرغوب نییە بە کوردیەکەی. ئۆکەی هاوڕێیانم دێینە سەر بابەتێکی زۆر سەرنجڕاکێش کە لە کوردستان دەنگدانەوەی گەورەی دروست کرد و لە هەموو جیهانیش دەنگدانەوەی گەورەی دروست کرد بێگومان دەزان باس دەکەم ئەویش با باس سوپەر لیگ بکەین هەرچەندە من قەت هەرگیز باسی تۆپانەمان نەکردیە فوتبۆڵ بە هیچ شێوازە باسی بابەتی وەرشی ناکەین لە بەرنمەکەی خۆمان بەڵام لۆ دەمەوێت باس بکەم ئەوڕۆ لەبەرەوەی ئەو بابەتە لە بواری وەرزشی دەرچوو بۆ کاردانەوەیەکی جیهانی سۆشیال میدیای بەخۆیەوە سەرقاڵ کرد چەندین هەفتێ تەنانەت تاوەکو ئەوڕۆژ هێشتا ئەو بابەتە گەرمە خەڵک باس دەکا بەو کەسانەی کەوا لەژێر بەردی نووسینە ئەگەیان لە وەزعەکەی نییە با بە کوردی پێتان بڵێم سوپەر لیگ چییە؟ سوپەر لیگ خولێکی نوێی یاخود پاڵەوانێتێکی نوێی ئەوروپیە لەلایەن چەند سەرۆک یان ئەو کەسانی کەوا بەڕێوبەری جێبەجێکارن هەناو یانە گەورەکانی جیهان بۆ نمونە فلۆرنتینۆ پێرێز کە بەڕێوبەری گشتی یاخود بەڕێوبەری جێبەجێکاری ریال مەدریدە هەڵسان پێکەوە چەند سەرۆکێکی دیکە یانەکانی کۆ کردەوە وتی با ئەمە لە ئەبتاڵ ئەوروپا یاخود چامپیۆنزلیگی بکشێنەوە پاڵەوانێتێکی تایبەت بە خۆمان دروست بکەین بە ناوی سوپەر لیگ ئەو پارەی کە دەستمان دەکەوی تەنیا بیدەینە خۆمان نادەینە یانەکانی دیکە لەبەر چ لەبەر چامپیۆنز لیگ ئەو پارەی کە دەستیان دەکەوی لە چامپیۆنز لیگ دەیدەنە زۆرینەی هەرە زۆری خولەکانی ئەوروپا واتە تەنیا نادەنە ئەو یانانەی کە بەشداری لە چامپیۆنز لیگی دەکەن بۆیەش پارەکە یەکجار کەمە لە بۆ براوەی یەکەم و دووەم و سێیەم یعنی یەک سێیەم وەبزانم پارەکی یەکجار ڕەمزی وەردەگری بەڵام یەکەم و دووەم پارەی وەردەگرن بە تایبەتی یەکەم پارەکەی زۆر زۆر کەمە 75 ملیۆن یۆرۆی وەردەگری وەبزانم ئەو ساڵ دەڵێن بڕیاریان دا بیکەنە 100 ملیۆن یۆرۆ بەڵام هەر کەمترە لە چاو ئەوەی کەوا لە سوپەر لیگی سوپەر لیگ نزیکەی 350 ملیۆن یۆرۆیان دەدا هەر یانەیەک تەنیا بەشداری بکا براوەش 400 و شتەک ملیۆن یۆرۆ بوو کە پارەکی یەکجار زۆرە تەنانەت فلۆرنتینۆ پێرێز نازانم مقابەلەکەتان بینیە من مقابەلەکەم هەر هەمووی سەیر کرد نزیکەی 45 خولەکە بە ژێرنووسی ئینگلیزی سەیرم کرد فلۆرنتینۆ پێرێز دەرێ دەتوانی یانەیەکی نوێی ئەوروپی بە یاریزانی پیشەگەر دروست بکەیت لە ئەوروپای بە 75 ملیۆن یۆرۆی 75 ملیۆن یۆرۆ دەتوانی یەک یانەی دروست بکەیت بەڵام کڕینی یاریزانەک لەوانەیە 100 ملیۆن یۆرۆ تێچووی بی واتە چ؟ ئەو قسەیەمانە چیە؟ ئەو قسەیەمانەی ئەوەیە ڕاستە 75 ملیۆن یۆرۆ زۆرە دەتوانی یەک یانەی پێ دروست بکەی بەڵام لە بۆ یانە گەورەکان پارەکە یەکجار کەمە مەسەلەن تۆ یاریزانێک دەگوازیەوە لایەکی دیکە ئەو یانەیە تقریبان بەشەکی گەورە 10 15 پشتی خۆی دەی بفرۆشی تاکو یاریزانێک دێنی وەکو قومارەکە تۆ قومار بۆ پارەی خۆی دەکە لەوانەیە و پارەی سەر دەکە پارەکە نەیتەوە شوێنی مەجبورن چی بکەن بە فرۆشتنی درێس و بە فرۆشتنی copyright ی تەلەفزیۆن و واروە تیکتی ناو ئامادەبووانی ناو یاریگەش بەڵام بێگومان ئێستا شتەش نمایە جلوبەرگ درێس بەڵام شتەش نمایە ئێستا لۆگۆی ئەو ڕیکلامە لەسەر درێسەکەی هەیە بەڵام ئێستا لەبەرەوەی خەڵک بەشداری ناکە لەبەر کۆرۆناوەشتانە 10 بۆ 15 داهاتی هەموو یانەکان نمایە و ئەو یانانەی شتێک کە تاوەکو ئێستا لە میدیا زۆر باز ناکرێ ئەویش ئەوەیەکەوە هۆکارەکەی هۆکارە سەرەکیەکە چییە؟ هۆکارە سەرەکیەکە ئەوەیە کەوا یانەکانی ریال مەدریدە بەرشلۆنەیە ئەتلەتیکۆ مەدریدە واروە یانە شەش یانە گەورەکەی پریمەرلیگی یاخود بریتانی یانەی کراوە نینە واتە private company نە private company چییە؟ تۆ کۆمپانیایەکت هەیە خەڵک ڕاستەوخۆ ناتوانێت پشتی لێ بکڕی کەواتە داهات زیاد ناکە داهات یەکۆ ئەو یانانە چۆن زیاد دەکە لە ڕێگەی فرۆشتنی درێس لە ڕێگەی ڕیکلام لە ڕێگەی بازرگانی تەلەفزیۆنی ئەو شتانە پێیان دەوترێت private company ئەوانە داخراون کەس ناتوانێت پشتی تێدا هەبی تەلەفۆنێکمان لەگەڵە چێمان لەگەڵە هەریات. سڵاوت لێبێ کاکە هەریات لە کوێن دەرەوە پەیوەندیمان پێوە دەکەی؟ سڵاو لێبێ کاکە هەریات چۆنیت لە کوێن دە پەیوەندیمان پێوە دەکەی؟ چۆنی سپاس مەمنون. باشم چەند پرسیارێکم هەبوو بێزەحمەت. فەرموو گیان. یەکەم پرسیارم ئەوەیە God of War Ragnarok کەی دێ؟ God of War Ragnarok کەی دێ؟ بەڵێ بەڵێ. God of War Ragnarok وەڵی خاڵە جارێ دیار نییە کەی دێتن بەڵام پێشبینی دەکرێ لە 2021 22 بەس بەڵام سۆنی دەڵێ 2021 بەڵام باوەڕ ناکەم 2021 God of War Ragnarok بێ بۆیە پێشبین دەکەین 2022 بێتن وەک خۆم. سەرچاوان سەرچاوان برا سپاس بۆ پەیوەندەکەت. Okay هاوڕێیان ئەوجا کێشە گەورەکە چییە وکوتم کێشە گەورەکە لەوەیەکەوە ئەو یانانەی کەەوە private ن ناتوانن پارە بەدەست بخەن مەسەلەن تۆ یەکەچی وچو فلۆرنتینۆ پێرێز کە سەرۆکی یان ناتوانین برێن سەرۆکە توانین بڵێن بەڕێوبەری جێبەجێکارە چونکە بەڕاستی جیاوازە سەرۆک لەگەڵ بەڕێوبەر جێبەجێکار لەبەرچ سەرۆک واتە خاوەنی ئەو یانەیە ئەو کەسێک کە پارەکەی بەردەستە بەڵام فلۆرنتینۆ پێرێز بەڕێوبەرە پارەی بەدەست نییە پارەی خۆی نییە مەبەستەکەی من ئەوەیە چار ساڵ جارێک هەڵبژاردن دەکرێ بەڕێوبەرێک جێبەجێکار دیاری دەکرێت بەڵام خاوەنەکەی ئەو کەسێک کە خاوەنە یەک کەس نییە بزانام چوار کەس خاوەنی یانەی ریال مەدرید کە یەکێکیان عەرەبە ئەوان پارەکە دەخەنە دەستی فلۆرنتینۆ پێرێزی دەڵێن کاکە ئەو پارە لە ماوەی چوار ساڵی داهاتوو ئەو پارەمانەوە دەکەی دوو قات فلۆرنتینۆ پێرێز بەڕێوبەری جێبەجێکارە لۆیە دەڵێن جێبەجێکار لەبەروی هەم بەڕێوبەرە و هەم جێبەجێش دەکا کەس ناتوانێت قسە لەسەر قسەی بکا لە ماوەی چوار ساڵ دەبی ئەو پارەی دوو قات بکە یان سێ قات بکە ئەگەر کەمی کرد چوار ساڵی دیکە ئەو کابرای هەڵنابژێرنەوە بۆیە پەستانێکی یەکجار زۆریان لەسەر بوو کەوا بێتن ئەو پارەی بکاتە دوو قات و سێ قات تاوەکو هەڵبژێردرێتەوە و هەروەها قسەکەی تەقریبەن هەندێک شتیشی ڕاست بوو فلۆرنتینۆ پێرێز تۆپانێ لە کێشەیە بەڕاستی تۆپانێ لە کێشەیە یان کێشەی تۆپانێ چی ئێستا حالیان بینەری تۆپی پێ بە یەکجار کەم بووە تەنانەت فلۆرنتینۆ پێرێز بەخۆشی ڕاگەیاند کەوا ئەو بینەرەی لە ساڵی 2006 تاوەکو ساڵی 2012 تۆپی پێی هەیبووە ئێستا سەتا دەیشی تەمشای ناکا هۆکارەکەی چیە هۆکارەکەی social media یە خەڵک ئەوڕۆ فێری شتی سەریع و کورت و پوخت بووە خەڵک تاقەتی نمایە 90 دەقە سەیری تۆپی بکا بێگومان ئەو کەسانە سەیری تۆپی دەکەن لەوانەیە بڵێن ژیر وەنیە ئەمن 90 دەقە دوو ساعەتشتان تەمشا بکەم کێشە لە تو نییە کێشە لە ڕەئی عامە بە گشتی خەڵک ئەو توانایی نییە سەیر بە گشتی یانی باس دەکەم وەرا فلۆرنتینۆ پێرێز باش شتێکی زۆر سەرنجڕاکێشی کرد کە دەمەوێت باسی بکەم ئەویش ئەوە بوو کەوا گەنجی ئێستا منداڵ یاخود بە تایبەتی بڵێین عاشقی تۆپی پێ نییە وەکو جاران من لە بیرمە ئێوەش زۆربەتان ئەوانی تەمەنیان گەورەترە لە بیریانەکەوە لە منداڵیەوە لە ماڵەوە یەک کەس سەیری تۆپانی کردبا یان کەس تەمشای تۆپانی نەکرا منداڵ سەیری تۆپانی دەکرد هیچ شتێکە نەبوو game بەو شێوازە بەناوبانگ نەبوو فەیسبوک نەبوو یوتوب نەبوو هیچ شتێک نەبوو تەنیا تۆپی پێ بوو خۆی پێ مەشغوڵ کە بەڵام ئێستا لەبەرەوەی شتەکانی دیکە ئەوەندە زۆرن تۆپی پێ لە ژمارەی سەیرکردنی لە دابەزینە بۆیەش فلۆنتینۆ پێرێز وتی دەبی تۆپی پێ زیندی بکەینەوە چۆن زیندی دەکەینەوە خولەک دروست بکەن کەوا بەقوەترین یانەکانی تێدابی تاکو گەورەترین دەنگدانە دروست کەن جا بێگومان ئەوە شتی خراپیشی زۆر تێدا بوو لەبەرەوەی یانە گچکەکان لە ناو دەچون بەڕاستی چکە ئەو پەو پلانێت فلۆنتینۆ پێرێز یانەی گچکە بوونی نەدەما بابەتەکە چی بەسەر هاتەوە ئێستا ئێستا تەنیا بزانم سێ یانەوە نیە ئەتلەتیکۆ مەدرید و ریال مەدرید و بەرشلۆنە ئەتلەتیکۆ مەدریدش نما یۆڤانتس و ریال مەدرید و بەرشلۆنە سێ یانە ماین ئەو سێ یانەیە نازانم بۆ سێ یانەی چ دەکەن بەڵام ئەو کابرا کابرایەکە و زانیم چی چۆن دێتە پێش چاوم ئەو کەسانی فیلمی ئەڤێنجەرزیان بینیە کابرایەکەی ناوی ثانۆسە لەناو فیلمی ئەڤێنجەرز کابرایەک زۆر خراپەکارە بەڵام لەگەڵ ئەوەی خراپەکارە هەندێک شتیشی باشە یعنی تەماشای هەموو دنیاەکەی دەکەی دەری و کابری لەوان شتیشی باش بکە من بەسم چییە ثانۆس دەیەوێت نیوەی گەردوون لەناو ببا هەموو بوونەوەرەکان لەبەر چ دەرێ بەشەر ئەوەندە زۆرە لەسەر زەوی خواردن و شت لە ماوەی 100 ساڵی دیکە نامینێ بەشی ناکە چ دەکەم من نیوەی لەناو دەبەم نیوە دەمینێتەوە ئەو نیوە قەدری ژیان دەزانی و قەدری ئەوەش دەزانی کەەوە زەوی باشتر بکە و بەرەو پێشی بە ئەو شتانە ئیشەکەی خراپە بەڵام مەبەستەکەی باشە فلۆرنتینۆ پێرێز تقریبا شتێکی وایە پێش چاوم ئیشەکەی خراپە بەڵام مەبەستەکەی باشە مەبەستەکەشی چییە مەبەستەکەی ئەوەیە ئەو یانانە دووبارە زیندی ببنەوە تۆپانێ دووبارە زیندی بتۆ تەمشا هاوڕێیان ئێستا قازانجی کرد تۆپی پێ 150 میلیۆن یۆرۆی خۆی دەبی دابنێ ینی هەق قازانجیان کرد شتێکی هاوڕێیان نازم لە بیرتیانە کەی تۆپی پێ بوویتە مەوزوع لە ماوەی دوو ساڵی ڕابردوو یەک کەس ئەو قسەی پێ بڵێ قەت نەبووە مەحاڵە تۆپی پێ ببتە مەوزوع دووبارە خەڵک باس کاتەوە جگە لە کلاسیکۆ و یا گەمە گەورەکان بەڵام تەنیا لەگەڵ ئەو مەوزوعەی تویتەر فەیسبوک یوتوب تەنانەت تیک تۆکیش هەموو شوێنێک باس تۆپی پێ دەکا یعنی ئەو کەسانی کە متابعن بێگومان لەبەر چ لەبەرەوەی دووبارە زیندوو بووە مەوزوعەکە دووبارە هاتەوە. بابەتەکە خۆشە قسە هەڵگرە لەوانەیە زیاتر بتوانم قسەی بکەم بەڵام ئەوەندە عەبدوڵڵا کەمال عەبدول دەنووسێ وازهێنانی هەر یانەی غرامەکەی 300 ملیۆن یۆرۆیە وڵی وڵی ئەوجە نازانم کاکە عەبدوڵڵا چونکە هیچ یانەیەک هێشتا بە فەرمی پارەکەی نەدای غرامەکەی نەدایە بەڵام وەبزانم سەتە وا 150 ملیۆن یۆرۆیە وەبزانم ئەوەندەی تێگەیشتیمە ئۆکەی هاوڕێیان بێنە سەر تەوەرەکی دیکەی بەرنمەکەمان با باسی جەنگی نێوان فەیسبوک و کۆمپانیای ئەپڵ بکەم کەوا بۆچی ئێستا ئەو دوو کۆمپانیایە لە دادگانە لە شەڕن لە جەنگن چمەمە ئا ببورن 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 پێش بچینە سەر فەیسبوکی با باسی déjà vu بکەم کە من لەبیرم کە لە intro یەکەش باسم نەکرد déjà vu ئەو کەسانەی کە بە live سەیرمان دەکەن حەز دەکەم لێتان بپرسم کەوا déjà vu چییە؟ کێ دەزانی با بینوسی ناوی دەخوێنمەوە. ئەو کەسەی زانی déjà vu چییە ناوی دەخوێنمەوە کۆمێنتەکەشی دەخوێنمەوە. یاڵا بزانم چێ دەزانین déjà vu چیە لە فیلمەکان زۆرمان جێ لێ بووە لە ژیانی ڕاستی زۆر جار جێمان لێ بووە بە خۆشمان کەلیمەی بەکار بینین دەڵێن لەو چ بوو déjà vu بوو لەوانەیە لەوانەش نیە کەسانی کە دەزانن نازانم وڵە نازانم دەزانم ئێ دەبێت گەشتکردن بە کاتە ڕابردووە کێ دەزانیت چێ déjà vu خەیاڵە بیرم چۆتەوە حاڵەتێکە کەوا وا ئەزانیت پێشتر بینیوتە ئافرین کاکە یونس کوردش gaming topic ئەو ناوەکەی چی ناوەکە زۆر دوور درێژە ئەخەلۆ مشکلم هەیە لەگە social media من زۆربەی خەڵکەکان نازانم ناوی خۆیان چییە. واتە بزەبە زۆربەتان هاوڕێیان ئەو برادەرەش وەڵامەکەی ڕاستە با ناویش بخوێنمەوە نەڵێ غەدریان لێ کردومە کۆسترێت کەریم حەمەد دەڵێ شتێکە هەزار جار دووبارە دەبینی هەزار جار نا déjà vu چییە؟ زۆر جار لە ژیانی ڕاستی ئاوڕ دەدەیەوە سەیری شوێنێک دەکەی یان ئۆتۆمبیلێ دەخوڕی یان تەماشای شتەکی دەکەی یان دانیشتی هەڵدەستیەوە حەز دەکەی ئەو لەقتەیە ئەو دیمەنە دووبارە دیتیە پێشترێ حەز دەکەی دووبارەیەوە دەڵێ خوایە کەنجنی ئەو لەحزەیە ڕوویدایە ئەو چرکە ساتە ڕوویدایە لە مێشکت وا بیر دەکەی کە دیتیتت بەڵام بە بیریشت نایە نازانین کەنجینێ بووە ئەوە پێی دەوترێت déjà vu déjà vu وشەیەکی فەڕەنسیە بە معنای ئینگلیزی بە ناوی ئینگلیزەکەی دەڵێ it happens already واتە لە ئێستاوە ڕوویدایە پەیوەندیشکەمان لەگەڵە کاکە سەلام سڵاو کاکە سالام چۆنی ئەحواڵت گیانەکەم؟ سپاس مەمنون فەرموو گیان. ئەوە وڵی لە مێژ بدەم تەلەفۆن بکەمەویش فەرموو گیان. جارێ بە ڕاستە خۆ هاتمە بەرامبەر. فەرموو گیان. نازانم زۆر چاوەڕێ دەکەم لۆ کەس ڤیدیۆیەک لەسەر ستێدیای ناکە. ستێدیا؟ گوگل ستێدیا مەبەستە؟ بەرێ. کردوومە ناو چەناڵەکەم سێ چار ڤیدیۆش هەیە لەسەر گوگل ستێدیا نازانم. ڤیدیۆکان هەمووم دیتی ناوەی کەناڵی تو کەناڵی دی و بەس زۆر قەدیمن یعنی وەڵا هیچ کێشەکە چیە تێت بگەێنم بە کورتی کێشەکە ئەوەیە کەوا گوگل ستێدیا یعنی شکستی هێنایە خەڵک زۆر بەکاری ناینی یعنی subscriber ی مانگانی ناگاتە 2000 کەسی تۆ شتە گوگل دروست کردی 2000 کەس بەکارێن کاتە مەوزوعەکە مردیە تەنانەت هیچ گەمەکی نوێشی لەبۆ نایە مەوزوع نییە بۆیە خەڵک باسی نەکردیە چونکە بەڕاستی شکستە یەک لە شکستەکانی گوگلی بەرێ بەس یعنی هیچ بەتماش نینە بن عراق نا تاوەکو ئێستا باسی نەکردێ گوگڵ تاوەکو ئێستا دیار نییە کەی گوگڵ تێرە دێتە عێراق. باشە دەست خۆش سەرچاوان سەرچاوان برا سەرچاوم. ئۆکەی هاوڕێیان با بێینەوە سەر déjà vu ی. وەکو وتمان déjà vu چییە؟ déjà vu وشەیەکی فەڕەنسییە بە مانای بە ئینگلیزیەکەی دەکاتە it happens already واتە ئێستا ڕووی ینی پێشتر ڕوویدایە. وەکو وتم بە کوردی دووبارە لە بۆتان دەڵێمەوە واتە ئەو چرکە ساتەی، ئەو لەحزەیەی کەوا وا هەست دەکەی ڕوویدایە، بەڵام نازانی کەی ڕوویدایە. جا با باسی مانایە زانستیەکەی بکەین و هەروەها تۆزێک بابەتی ئاینیشی تێدایە، زۆر نا، ناخینمەوە نایبەمەوە ناو ئاینی بە هیچ شێوەیەک، بەڵام بابەتێکی سەرنجڕاکێشە. لەبەر چاو ڕۆ حەزم کرد باسی کەم، لەبەرئەوەی هەموو جارێ لە بەرنامەی بە ژیری داوا دەکەن دەڵێن ژیر حەز دەکەین بابەتێکی زانستیش باس بکەی. ئۆکەی با باسی déjà vu ی بکەین. déjà vu ئەو کەسانەی کە دەیانەوێت زیاتریش بزانن جگە لەو قسانەی من، فلمێکی ڤین دیزڵ ئەوە ڤین دیزڵ نا دێنزڵ واشنتن هەیە هەر بە ناوی déjà vu ی بە فلم شەرح دەکرێت زۆر جوانە فلمەکە و شایانی بینینیشە ئۆکەی déjà vu تۆ لە خەو هەڵدەستی دەتەوێ بچێ سەرکار شێوازی هەڵستانەکەت کە لە خەو هەڵدەستی یان خۆت پلانت هەیە لۆ منە مەوعیدەکت هەیە لەگەڵ هاوڕێیەکت لەگەڵ couple ەکەت لەگەڵ هەر کەسەکی دەتەوێ هەڵسی دەتەوێ بڕۆی پێڵاو لەبەر دەکەی ئەگە ئۆتۆمبیل تێ دەرگەی ئۆتۆمبیلەکە دەکەیەوە یاخود سواری پاسکیل دەبی یان سواری ماتۆ هەر شتێک ئەو لۆ باسی ئەو وردەکاریان دەکەم چونکە déjà vu لە وردەکاریانە ڕوو دەدا کاتێک دەرگەی ئۆتۆمبیل دەکەیەوە یاخود سواری پاسکیلەکە دەبی یا سواری ماتۆرەکەی خۆ دەبی لەحزەیەک ڕوو دەدات دەڵێی ئۆکەی وا هەست دەکەم ئەو دیمەنەم دیتیە پێشترێ جا زانایەکان دوو. شیکردنەوەیان هەیە لۆ ئەو حاڵەتەی چونکە زۆر خەڵک وا بیر دەکاتەوە تاوەکو ئێستاش ئەوە بیردۆزەیەکی فەرمیە مە ملیۆنان خەڵک وا بیر دەکاتەوە دەڵێ یەک ژیر نییە لە دنیاە چەند ژیرێک هەیە بە هەمان مواسەفات بە هەمان ستایل بە هەمان قسەکردن ئەو ژیرە لە دنیاش کەشێ لە واقعەتەش کەشەیە ژیری دووەم با ناوێنێن ژیری دوو ژیری دوو لە واقعەتی دووەم هەمان لەو ترکە ساتیت و هەمان شتی کردیە پێشە تو کردیتی ئەمن و ژیری یەک و ژیری دوو لینکەچیان هەیە وەکو عقل لە مێشکمان میمۆریەکانی وی دێتە ناو میمۆری مێشکی من کاتە کە ئەمن هەمان شتی ژیری دوو دووبارە دەکەمەوە کە من ژیری یەکم وا هەست دەکەم شتەکەم کردیە پێشتێ بەڵام نەشم کردیە یەکەم جاریشە دەیکەم بۆیە پێی دەڵێن déjà vu ئەو بیرۆکەی ئەوە بیردۆزەیە ڕاستی نییە هاوڕێن ئەو تەنیا بیردۆزەیە بەڵام زانست دەڵێ هۆکاری سەرەکی déjà vu ی ئەوەیە ئەو کەسانە بیرەوەریان میمۆری مێشکیان یەکجار بەتوانایە دەتوانن زۆر بە تیژی بیر بکەنەوە بەردەوام میمۆریەکانیان کار دەکا زیاتر شەرحکەم لە بۆتان علی نووسیتی مامە باسی Dark دەکەی نا Dark نا Dark déjà vu نیە Dark گەشتی کاتە بێگومان هەمومان تووشمان بووە کەس نییە تووشی déjà vu ی نەبووبی ئیلا نەفرێک تووشی déjà vu ی نابی ئەو کەسانەی کەوا کێشەیان لە میمۆریان هەیە یاخود زۆر گرنگی بە بیرکردنەوە لە ڕابردوو نادەن کەشتێکی باشە بیرکردنەوە لە فکر لە تووشت نەبووە تووشت بۆ ئاریەت و زۆر توشمان بووە زۆر زار توشمان دەبی تەنانەت ئەم بە خۆم بێگومان ئەوە ژەوانە ئەو کەسانی کە تووشیان دەبی زۆر زار بیر دەکەی ئەرێم تەواوم معنی وا بیر دەکە درێوە چیەوە چ بووە لۆ ها لۆ لەبەر چوام بەسەر هات هۆکارەکە چ بوو؟ هۆکارە زانستەکەی چییە؟ هەندێک کەس هەندێک کەس زانست دابەشی کردە سەر دوو بەرە هەندێک کەس ژیانی ڕۆژانەیان ئەوەندە دووبارەیە لە خەو هەڵسان و چوو لۆیەش باسی ها مەرحەلەکانم کرد لە خەوەڵ دەستی خۆت دەشۆی یاخود پێڵاو لە بەدەکەی جلوبەرگ لە بەدەکەی جلوبەرگ لە بەدەکەی پێڵاو لە بەدەکەی بێگومان بەڵام با لۆ قسەی خۆمان وا لێکەین جلوبەرگ لە بەدەکەی پێڵاوی لە بەدەکەی سواری سیارەی دەڕۆی دەوام جلوبەرگ لە بەدەکەی پێڵاوی لە بەدەکەی دەچیە مەکتەب دەچیە هەر شوێنێک دەچیە بازار زۆری دووبارەکردنەوەی ئەو شتانە مێشکت لە دواوە کە ئەو شوێنێک کە زاکیرەی تو یاخود میمۆری تو خەزن دەکا دەیسڕتەوە لۆ دەیسڕتەوە لەبەری زۆر دووبارەیە کاتە کە بیر لێ دەکەیەوە ناتوێ بە بیرت بێت یعنی بە خۆت بیر لێ ناکەیەوە دوونێ چم کرد پێرێ چم کرد لۆ بیر لێ ناکەی لەبەرەوەی بێزارکەرە ژیانێکی دووبارەیە مێشکت چ دەکا میمۆریەکان دەسڕتەوە مەسەلەن شەم و یەکشەم دووشەم سێشەم تۆ وات بەسەرات یعنی وات کردیە میمۆری مێشکی توست دەکا یەکشەم و دووشەمی دەسڕتەوە چارشەم پێشەمی دەسڕتەوە بەڵام سێشەمی هەڵدەگری لۆ هەڵدەگری لەبەر دەری ڕانەیە یعنی بیر مێشک دوا بیر دەکات لەوان ڕۆژێک بێ فکر لێکەوە برە سێشەمە چم کردیە یەکلی بەجێ دێنی بەس لەبەر ئەوەی لەبەر ئەوەی ئەتو نازانی یەکشەم و دووشەم چت کردیە یعنی بیر بە بیرت نایە چارشەم و پێنجشەمیش چت کردیە بەس سێشەمت لە بیرە لۆیە کاتێکەوە هەمان ئەو لەقتەی دووبارە دەکەیەوە کە سێشەم یعنی دووشەم کردیت یەکشەم کردیت هەفتەی ڕابردوو دەری کردیتم بەس نازانم کەنجێ کردیتم لۆ لەبەرێ ژیانت ئەوەندە دووبارەیە یەکشەم دووشەمەکە لە بیرکرێ بەس سێشەمەکە لەبیرە سێشەمەکە لەگە ئێستا دەبێتە déjà vu شتەکان کە لەبیر نمایە تەنیا ئەو چرکە ساتە لەبیر مایە واتە مێشکی خۆت بەخۆی سڕیتیەوە هەست پێ ناکەی ئەوە لە بۆ زۆرینەی خەڵکی ئەو شتەیە لە بۆ خەڵکەکەی دیکە خەونە چۆن زۆر جار مرۆڤ کاتێکەوە ئەو کەسانی کە زۆر خەونی دەبینن مەسەن خەڵکی دەرێ وڵی خەوی گەلەکەم دەبیان هەیە خەوی هەنابینم هەیە هەردوو لامان هەیە هەشە خەون یەکجار زۆر دەبین هەیە دەڵێ من هەموو شەوێک خەون دەبینم هاوڕێی خۆم هەبوو دەڵێ هەموو شەوێک خەون من خەون دەبینم بەڵام ئەوەندە زۆری نابینم برێم وەڵی فیلمی سینەمایی دروستکەم بەڵام زۆر خەڵکی خەونی دەبینی بە ژیانی ڕۆژانی خۆی ژیانی ڕۆژانەی خۆی لەگەڵ خەونی تێکەڵ دەکا ئەو ئەو کەسانەنەکەوە بەردەوام بیر لەوەی دەکەن لە داهاتوو چ بکەن ئەوە شتێکی زانستیە دەزانم ئەو بەخۆی زانین چۆنە خەون چییە کاتێک کە تۆ دەنووی لا ئیرادیان مێشکت ئیش بکە پێی دەوترێ خەون خۆی مێشکت ئیش دەکا لا ئیرادیشە بە دەسەڵاتی تو نییە ئەجەم زانستەکەی باس دەکەم لا ئیرادیان مێشکی تو ئیش بکە لە کاتی نووسن پێی دەوترێ خەون لەبەر چ پێی دەڵێن خەون لەبەر تۆ کۆنترۆلی ناکەی ناتوانانی کۆنترۆلی بکەی دەتوانی بێک نەوە کۆنترۆلی بکەی لە کاتی لە خەو هەڵدەستی مەسەرەن تۆ تووشی خەوێکی زۆر قوڵی ترسناکی ئیزعاج دەبی هەڵدەستی لە خەو بەخۆ حەفسانیە زانایەکان دەڵێن هەموو خەون حەفسانیە بەڵام کە بیر لێ دەکەیەوە چۆن دەڵێ تای ئەو sequence ەکە درێژ دەبتەوە هەموو شتەکان درێژ دەبتەوە لە حەفسانە دەبتە حەف دەقە تا حەف سەعات هەیە دەبتە حەف ڕۆژ لێی زۆر خەڵک هەیە دەڵێ لە خەوێ هەڵسایمە یعنی خینیتمەوە لە ئۆنلاین دەڵێ خەوێ ژنمی نایە منداڵم هەبووە ژیانم بەڕێ کردیە کاتە کە دەنوومەوە دیسان چوومەوە ناو خەونێ ئەوەش لە ڕووی زانستیەوە هەیە case هەیە ئەو هەیە ڕاستە ڕاست نییە نازانم بەڵام خوێندیتمەوە جێم لێ بووە با بێمەوە سەر déjà vu ەکەی زۆر خەڵک هەیە لە خەون. لە خەوی کاتی نووسندا ئەوەندە ئەوەندە وەسواسن ئەوەندە قەلەقن بیر لەوە دەکەن داهاتوو دەبی چیان بەسەر بێ کاتێک کە دەنوون مێشکیان هێشتا لەسەر بیرکردنەوەی مایە مێشکیان دنیایەکی fake ی درۆی لە بۆ دروست دەکە کە لە داهاتوو چی بەسەر دێ کاتێک کە بەڕاستی دەگاتە ئەو مەرحەلەی کە لە داهاتوو چی بەسەر دێ واز دەکە دەڵێ وەڵی من ئەو وەزعم دیتیە بەس نازانم کانجینی ئەو پێی دەوترێت déjà vu. دەڵێن هەفت چرکێ ئەوجا نازانم خەونم دیتیە چون خەونم هەبووە لەسەر مانجی دانیشتیمە لۆ نمونە نازانم بە هەفت چرکێ دەگەمە سەر مانجی ناگەمە زێ مانجێ خەو خەونم دیتیە خەون. بەگومان هاوڕێیان ڕێگایەکیشم دۆزیتەوە من بەخۆم یان جێم لێ بووە لە زۆر زانای و ڕێگایەکە دەزانم ڕاستیشە چۆن دەتوانی خەون لەبیر نەکەی یعنی ئەمن بەخۆم زۆر جا خەونی دەبینم بەس حەز ناکەم لە بیرکەم خەونەکە زۆر خۆش بووە حەز ناکەم لە بیرکەم ئاسانە ڕێگایەکە تاقیشم کردەوە 100 لە 100یش کار دەکات چۆن؟ کاتە تۆ خەونەکە دیت بەس خەونەکە خۆش بی خەونی ناخۆش دەتوێت لە مێشکت بمێنێتەوە کاتە کە خەونە دیت لە خەو هەڵسای دەڵێ لۆ ماوەی سێ خولەکی ڕێک مۆبایلەکە پێش دەست دەی مۆبایلی یان پێش بجورێت خۆمان دەست دێنە مۆبایلەکە لە خێرستن زۆر بێ زۆرمان دەستکاری هیچ مەکە بەس بیر لە خەونەکەی بکەوە بەس بیر لێ بکەوە ئەو بیر خەونەکەت لە خەونەوە دەبتە یادگاری لەناو دەماغت دەماغی مرۆڤی لە پشتەوە شوێنی یادگاریەکان لۆ نمونە نازانم بزڵ چێندرا بەڵام بابرێن لە پشتەوە save ی دەکا و دەمینێتەوە تا هەتایە لە بیری ناکەی سێ خولەک تەنیا سێ خولەک بیری لێ بکەوە ئەو حەفت چرکەیە دەبتە حەفت سەعات دەبتە حەفت ڕۆژ کە بیر لێ دەکەوێت درێژتریش دەبتەوە واتە دەبتە یادگاریەکەوە لە ژیانی خۆت نەدیتیە بەڵام دەبتە یادگاری کە شتێکی زۆر سەرنجە بەخۆم تاقیم کردەوە بەڕاستی وەیە بۆیە تاقیکەنەوە زۆر خەڵکی دەڵێ وەڵی ئەمن بەگشتی خەڵک زۆر خەونی ئاسایی دەبینی ئاسایی ینی بەگشتی هەمومان واینە بەڵام هەشە خەونەکانی زۆر چۆن دەڵێ وەکو دۆڵمەی پێچرایە خۆشە خەونی شتی عندیکە دەکا من هەموو ژیانم زانم یەک جار خەونێکی عندیکەم دیتی ئەویش لەسەر مانگی دانیش بووم نازانم لەو خەونەوە خەونەوە نییە مانگ بۆ تۆپ تۆپ ها تۆپ ئەز لە خێڵسان بیرم نەکردەوە لەو خەونە عندیکەم دیتیە ئەوزان میشوێ بوو شوێ دازم بریانی خوارد بچمەوە مایدەم ڕێک تێک چوو ئەزە بزە ئەوش کاریگەری هەیە زین خواردن خواردنش کاریگەری زە خەونی هەیە شتەچ کەشە بوو لەسەر déjà vu دەمێ باس بکەم ئەویش ئەوەیە کەوا ئەگەر دەتەوێت déjà vu بە خۆت دروست بکەی ئەو ڕێگایەشی هاوڕێیان چۆن وەکو باسم کرد لە یەک هەفتە شتی دووبارە زۆر بکە ژیانی ڕۆبۆتی بژی لە هەفتەی پاشەوی هیچ شتێکی ڕۆبۆتی مەکە ژیانش تەواو جیاواز ئەو ڕۆشتەکان بە پێچەوانەکە مەسەن ئەگەر پێڵاوی سۆر لەبەر دەکرد یان ڕەشت لەبەر دەکرد ئەو ڕۆ زەردەکە دەبەکە یان سپێکە دەبەکە زۆر خۆشترێ وڵای ژیرم یەک تاکە پێراوم هەیە یا مەسەن یەک نوعم هەیە یەک جۆتم هەیە okay هەوڵدا جیاواز بە هەفتەی سێیەم هەمان کارەکانی هەفتەی یەکەم بکەوە تووشی déjà vu ی دەبی ڕێگاکی ئاسانە هەمومان توش دەبین تکا دەکەم تاقیکەنەوە بابینە سەر جەنگەکە کە یەک دەمە باسی و جەنگەی دەکەم بەڵام نەگەیشتە سەر جەنگەکە با باسی جەنگەکەی بکەین هاوڕێیان جەنگی فەیسبوک لەگە جەنگی ئەپڵی لەسەر چییە لەسەر چ بەشەڕ دێن هۆکار چییە با باسی بکەین کەس لە خەو شەوەی بۆ هاتووە ئەم لۆم هاتێ شەوە شەوە مەبەستی کابوسە ئەم کابوسی زۆر دەبینی ئەویش خواردنەیە زۆری دەخۆم ئەی چیە شەوە ئا ئەوەی okay نامێ باسکەم زۆر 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 ئەو هەفتەی هەواڵەکانە دوورن لە یاری بۆ ئە بەرنامە بە ژیری تایبەت نیە بە یاری بەرنامە بە ژیری بەرنامەش کراوەیە 01 ژیری تایبەتە بە یاری هاوڕێ و یاریشمان هەیە بێگومان ئەوڕۆ باسی دەکەم okay نا لەسەر ساشینەکەی نیە نووسی ساشینەکەی لاپلی بەگرتو لێ نا لەسەوەی نیە هاوڕێ update ی نوێی ئایفۆنی ئێستا بەردەستە لە بۆ ئەو کەسانەی کە ئایفۆن 6s بەسەرەوەیان هەیە جا ئایپادە ئایفۆنە هەرچیە update ی 14.5 ئەو update ە نوێیە لەسەر ئایفۆنی بەردەستە جا ئەو update ە نوێیە feature ە تێدا تایبەتمەندێکی تێدایە تێیدا کاتە کە app ێک دەکەیەوە دەرێ ڕسمەکە دێتە سەر شاشەی ئەو ڕسمە دەڵێ چ ئەو ڕسمە دەڵێ دەتەوێ ئەو app ە track ت بکە واتە بەدوات کەوی تۆ دەڵێی allow یان do not ask یاخود نەخێر نامەوێ ئەگە allow ی داگری فەیسبوک بەدوات دەکەوی مەسەلەن هەر کەسە کە دەستە ناو ئینتەرنێتی IP ێکی هەیە پێ دەوترێ IP address ژمارەیەکی ئەلیکترۆنی دوور درێژە تۆ کاتێک فەیسبوک دەکەیەوە ئینستاگرام دەکەیەوە ئەو IP address ەی تو کە لەسەر مۆبایلەکەت هەیە بەدوات دەکەوی IP ەکەی تو مەسەلەن ئای لۆ نمونە IP ەکەی من لۆ نمونە 195 XZ لە فەیسبوکی 195 XZ داخلی فەیسبوکی بووە فەیسبوک وا تەماشای من دەکا وەکو IP ە ئەو ڕقمە تەماشام دەکا کە دەچمە ئینستاگرامی هەمان IP دووبارە دەبتەوە دەچمەوێ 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 واتە IP ەکەم بە دوام دەکەوی هەموو شوێنەکان دەکەم جا app ەکی وەکو فەیسبوکی ئەوەندە پێشکەوتووە دەتوانی track ت کە بە دوای ئەو IP بکەوی بزانێ من چێوە چیمە. ئەپەکەم چ ئەپەکم کردیتەوە تەمەشای چم کردیە جا مشکلەکە لێرە چیە مشکلەکە لێرەوەیە ئەگەر بێت و ئەمن مەسەل تشێرتەی خۆم ئەو فاین لەبەرمە بچم لە ئەپەچی بکڕم بسم بلونە لە ئەپەچی ئۆنلاین لە بازاری ئۆنلاین بکڕم ئەگەر بێت و لە پاش ئەوەی ئەو ئەو ڕسمەی دەبینم لەو ئەپەی بێمەوە ناو فەیسبووکی چەند سەعاتێکی پێدەچێت دەبینم هەمان فاینە لەناو فەیسبووکم وەکو ڕێکلام بەردەستە فەیسبوک ڕێکلامەکەم پێ پیشاندا هەمان ئەو فاینەی لە ئەپەکەی دیتم دەرێ وەرە بکڕە لە فلان سایتی هەیە بیر دەکەی باشە کو فەیسبوک زانی ئەمن لەو ئەپەی ئەو شتەم دیتێ کو دەزانی ئەوە لە ڕێگەی ئەو ئایپیە ئەو ئایپیە بە دوات دەکەی فەیسبوک تراکی دەکە دەزانی لە سۆشل میدیا چاپەک بەکاردێن چاوە جا ئەپل ئێستا ئەو ڕێگای داخستیە ئەپل دەڵێ نابی هیچ ئەپەک وەکو فەیسبوک بی ئینستاگرام بی واتساپ بی یان هەر ئەپەچکە بی نابی بە دوای بەکارهێنەرەکانی خۆی بکەوی کە وابزانین چ ئەپەک بەکاردێنن تاوەکو لەبەر چ لەبەرەوەی ڕکلامی دروستکراویان لە بۆ بڵاو نکاتەوە ڕکلامی ئامادەکراویان پێشکەش نەکە جا زۆر جالان زۆر زار زۆربەتان لەوانەیە بڵێن نەزت چیە با حەزەکەی هەزار ڕکلام پێ بشات زۆر تەبیعیە لەکنم نەخێر تەبیعی نییە با پێتان بڵێم لەبەر چ ئەپڵ ناوێ ئەجا من ئەوە قسانێک کە دەیکەم معنای ئەوە نییە من پارێزگاری لە ئەپڵی دەکەم برم ئەپڵ شتێکی باشی کردی نەخێر ئەوە تەنیا وەکو خۆی دەگێڕمەوە چونکە ئێستا زیاتر باس دەکەم ئەپڵ دەڵێ نابی هیچ ئەپەک بە دوای زانیاری تایبەتی خەڵکی بکەوێ. فەیسبووک بە پێچەوانەوەیە. فەیسبووک دەڵێ من زۆرترین زانیاریم دەوێ تاوەکو باشترین ڕیکلام پێشکەشی بەکارهێنەرەکانی خۆم بکەم. زۆربەتان تووشی ئەو حاڵەتەی بووینە لە مەسنجەر قسە لەگە برادەرەکەت دەکەی کەسەکی دەکەی ڕسمەکی لە بۆ دەنێری جل و بەرگە خواردنە هەرچیە هەمان ئەو شتە وەکو ڕیکلام لەناو مەسنجەر یان پەیدا دەبی یان لە فەیسبووکی پەیدا دەبی یان زۆر لایکی بابەتی تۆپی پێ بکەی ڕیکلامی تۆپی پێ دەبینی زیاتر. ئەوە هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە فەیسبووک ئەتووی لە خۆت زیاتر دەناسی دەزانی ئەتوو حەزت لە چیە دەزانی لایکی چ دەکەی دەزانی چەند چرکە لەسەر ڤیدیۆیەکان دەبینیەوە هەر ڤیدیۆیەک بۆ من تیکتۆکیش وایە هەر ڤیدیۆیەک لە چوار چرکە تاوەکو دە چرکە لەسەر ڤیدیۆیەکەی ببینیەوە هەم فەیسبووک هەم تیکتۆک هەم ئینستاگرام زیاتر لەو نەوعەت پێ نیشان دەداتەوە لەبەر چ لەبەر ئەو کۆمپانیایانە دەیەوێت ئەتوو لە زۆرترین وەقت لەسەر پلاتفۆرمەکەی وان ببینیەوە نایانەوێت بێزار بی بێ دەری ئەپەکەی دابخەی ئیشی وان ئەوەی ئەتوو ئەو ئەپەی دانەخەی دە سەعاتیش لەسەر بیرەکەنەوان جیانێ نییە دەیانێ زۆرترین کات بەکاری بینێ ئەپڵ دەڵێ نەخێر بە هیچ نەوعێک شتی وا قبوڵ ناکەن فەیسبووکیش دەڵێ ئەگە بێت و ئەو یاسای ئەپڵی جێبەجێ بکرێ فەیسبوک ڕیکلام مارکتینگی گەورە لەدەست دەدا یعنی مەسەلەن ئەو کەسانەی کە سپۆنسەری فەیسبوکیان کردێ دەزان کەەوە کاتە کە سپۆنسەری فەیسبوکی دەکەی تەمەنی هەڵدەبژێری شوێن و شار و شتان هەمووت هەڵبژارد و نیە شتانە لە ئاخیر ئاخیرەکەی نووسرا interest. Interest دەڵێ ئەو کەسانم ئەو کەسانم مەسەلەن ئەو ناو کلێنکسی دەفرۆشم کلێنس دەڵێم ئەو کەسانم پێ نیشاندە کە لە بازاری ئۆنلاین شتی دەکڕن یان ئەو کەسانی کە لایکی شتومەک دەکەن بە فەیسبوکی دەرێم ئەو کەسانە پێ نیشاندە یاخود ئەمە ڕیکلام لە بۆ گەیمی دەکەم دەڵێم ئەو کەسانم ئەو ڕیکلامە لەو کەسانە بچی کە حەزیان لە بابەتی گەیمیە فەیسبوک چۆن دەزانی ئەو کەسانە حەزیان لە بابەتی گەیمیە لەبەرئەوەی بەردەوام بە دوو ئایپی ئەدرێسەکەت دەکەون دەزانن کەوا چێوە چووی چێوە نەچووی چت کردیە چت نەکردیە واتە هەموو زانیاریەکانی ژیانی تویان لەسەر دەستە جا زۆر خەڵک دەڵێن وەڵای ئەوە کێشە نییە هەیە دەڵێ کێشەیە هاوڕێیان کێشەکە زانیت چیە؟ کێشەکە لێرە ئەوەیە تۆ وەکو خۆت دەسەڵاتی بەکارهێنانی سۆشل میدیات وەکو خۆت نامینێ تۆ تەنیا ئەو شتانە دەبینی کە فەیسبوک یان تیکتۆک یان ئینستاگرام پێیان باشە پێت نیشان بدەن تاوەکو لەسەر ئەو پلاتفۆرمە ببینیەوە واتە فێری شتی نوێ نابی زۆربەی جار دایک و باوکەکان کەسانی گەورە زۆر جار ڕەخنە لە گەنجی ئێستا دەگرن کەوا فێری شتی نوێ نابن بە دوو زانیاری ناکەون هۆکارەکەی ئەوەیە کەوا لەبەرەوەیە فەیسبوک ئینستاگرام هەر شتێک تەنیا ئەو شتانت پێ پیشان دەدا تەنیا ئەو شتانت نیشان دەدا کەوا حەزت لێیە ئەو شتانت نیشان نادا کەوا لە بۆ تو باشە لەبەرەوەی زۆر جار مەسەلەن ئەو بەرنامەیەی من فەیسبوک بە هەموو خەڵکی پیشان نادا و کەسانێک کە حەزیان لە زانیارییە تەنیا ئەو شتانەیان پێ پیشان دەدا کەوا حەزیان لە لایڤی فۆرتنایتە حەزیان لە ئەوەش کاگاری قەیما غوانجینم پێ پیشان دەدا وەختە بخۆم من نەبرسان سپاس کاگاری بەخۆشم برسیمە کاگاریش قەیما غوانجینمان پێ پیشان دا بە وەختێ وازمان لێبینە کاگاری سپاس. ئەوە کێشەکەیە ئەپڵ دەیەوێ ئەو تراکینگەی لابا و لاشی بردی ئێستا و کەسانی iOS 14.5 یان هەیە بڕۆنە سێتینگ لە سێتینگ دەچێ پرایڤسی لە پرایڤسی نووسرایە تراکینگ تراکینگەکەی داگرە و ئۆفیکە مەهێڵە هیچ ئەپەک تراکت بکە تاوەکو بە هیچ شێوازێک نەهێڵی بە دوات کەوی ئێستا بە فەرمی ئەو ئەبدەیتە بەردەستە ڕێگری لەو کاری دەکە کە باسم کرد بابینە سەر ئەبدەیتی ئەبدەیت بابینە سەر بابەتی ئەو جارەمان بە باسی پلیسیشن 5 بکەم بە خێرایی کەوا ئێستا حالیان پلیستیشن 5. خێراترین console خێراترین فرۆشی هەیە لە هەموو جیهان لە هەموو جیهان وەروە لە ئەمریکاش پلەی یەکەمە لە داهات واتە زۆرترین داهاتی لە کەمترین ماوە کۆ کردەوەتە بە بە پێش PlayStation 4 ی کەوتووەتەوە بە پێش Xbox One ی کەوتوتەوە بە پێش Xbox Series ش کەوتوتەوە کە بۆ کەسانی حەزیان لە PlayStation 5 بیکڕن ئەو کەسانی کە حەزیان لە PlayStation 5 بە نرخێکی هەرزان بیکڕن هەواڵێکی خۆشم پێ لە بۆتان کە لەوانەیە بە زووترین کات نرخەکەی زیاتر بێتە خوارێ و ئەو کەسانە زووتر بیکڕن لەبەر چیە؟ لە چەند هەفتەی ڕابردوو زیاتر باسمان کرد کەەوە PlayStation 5 زۆرترین فرۆشی هەیە لە ئەمریکای و ژمارە یەکە لە فرۆشتن و لەوە بیتە ژمارە یەک بەڵام ئێستا لە هەموو جیهان PlayStation 5 ژمارە یەکە لە خێرا فرۆشتن ئەو قسەیە معنای چیە خێرا فرۆشتن خێرا فرۆشتن واتە چ واتە لە ماوەی PlayStation 5 کەی بڵاو بۆ مانگی 11 11 12 1 2 3 4 5 4 شەش مانگ ئاها دەژمێرم ئاریا من نازانم مێشکم بیرکاری نیە لە بیرکاری دایم پەنجای دەینم پەنجای بەسە نەکەتی مەقات چونکە نازانم مێشکم بیرکاریانی ئیش ناکە بۆیە دەی بە بەدەستی بژمێرم وەکو ئیبتیدایی سەرەتایی هەبوو یاوا دەژمارد ناوە پارەی ها ناژمێرم پارەی یەکسەر دەزانم بەس ئەوها بینە سەرەوەی بێمە سەر مۆزعەکەی خۆمان okay PlayStation 5 خێرا فرۆشتن واتە چ؟ واتە لە ماوەی شەش مانگی ڕابردوو زۆرترین فرۆشی هەبووە لە چاو هەر console ێک کە لە شەش مانگی سەرەتای خۆی بڵاوکرێتەوە. ژمارە پێوانەییەکە لەلایەن PlayStation چواری کاتی خۆی تۆمار کرا لە 2013 چاردا ئەو ساڵ 2021 PlayStation 5 تۆماری کردیە. بەپێی ئەو ڕاپۆرتە نوێیە بی کە ئەوڕۆ لە BBC خوێندمەوە دەڵێ لە پێنج PlayStation 5 کە فرۆشرایە یەک دانە Xbox Series X فرۆشرایە واتە خەڵک واتە چوار کەس پێنج کەس PlayStation 5 کڕیبی یەک کەس Xbox Series X ی کڕیە کە ژمارەکە تۆزێک کەم ینی چۆن دەڵێ Xbox زیاتر فرۆشیا لە چاو Xbox One ی لە بەرەوەی کاتی خۆی دە بەرامبەر دوو بوو واتە دە PlayStation چوار دەفرۆشە ئینجا دوو Xbox One دەفرۆشە ئێستا بوویتە پێنج بە یەک کە سەرکەوتنێکی باشە لە بۆ کۆمپانیای مایکرۆسۆفتی بێگومان هۆکارەکەشی بێگومان بەوەی دەگەڕێتەوە کەوا Microsoft Game Pass ی هەیە و خەڵکەکی زیاتر ئێستا بەکاری دێنی ئەو شتانە بۆیە دڵخۆشم لە بۆ gamer انی PlayStation ی دڵخۆشم لە بۆ gamer انی Xbox ی کە Game Pass لە بۆنگۆ هەیە و PlayStation یش ئەو مانگە یاریی نایابی لە بۆ بڵاو دەکرێتەوە کە یاری Returnal ە ئەو کەسانێک کە هەیتیان هیوادارم یاری Returnal تاقیکەنە لەبەر یاریی سەرنجڕاکێشی نایاب دیارە و وەکوتم باسی نرخ بکەین ئێستا لە کوردستان وزام نرخی PlayStation 5 بوویتە 700 بۆ 720 دلار بەڵام بەپێی ئەو قسانی من جێم لێ بووە سۆنی لەوانەیە لە مانگی 6 بۆ 8 نزیکەی زیاتر لە 25 ملیۆن دانە PlayStation 5 بخاتە هەموو بازارەکان ئەو کاتی پێشبینی ئەوەی بکەن لە 700 دلاریش بێتەوە 650 تاوەکو 590 دلار واتە ئەو کەسانی کە نیان کڕە لەبەرەوەی نرخی گران بووە چاوەڕێکەن یەک دوو مانگی تکەش لەوانەیە نرخی زیاتر بێتە خوارێ. Okay هاوڕێیان با بینە سەر مەوزوعەکی دیکە کە بابەت کاتمان کەم مایە مەوزوعیشمان زۆرە لەبەر کاتێکیش زۆرمان بە déjà vu ەکەی کوشت با بینە سەر نهێنیەکانی ونبوونی ژێردەریایە ڕووسیەکە. Okay بابەتێکی زۆر خۆشە سەرنجڕاکێشە لە هەفتەی ڕابردوو ژێردەریاییەک یاخود غەواسەیەک کە گوتم غەواسە واتە ژێردەریایی غەواسە ها دەستە بن ئاوی دێتەوە دەرێ ئەو غەواس غەواس نەفەرەکەیە غەواس غەواس ئەخە بەویش دەڵێن ئەو کەسێک کە دەزانم زان بەس submarine زین کوا وابزانم عەرەبیم زۆر زۆر باش نیە بەڵام وابزانم وابزانم ئەو کەسێک کە دەستە بن ئاوێ پێی دەڵێن غەواسە غەواسی پێ دەڵێن غەواز غەواز پێ دەڵێن غەواز ئەویش دەڵێن غەواز یان بەو نەفەرەش دەڵێن غەواز کە وەکو غەواس دەستە ژێر ئاوێ ئەجا ئەو دووەم لە تێکەر بوو کە بە غەواسەکە بە نەفەرەکەی دەڵێن دەستە ژێر دەریا یاخود بە کەشتەکەی دەڵێن دەستە ئا مهم لێم تێک لێم تێک چوو ئا لێم تێک چوو یەک دوو سێ وڵات تێکت دا لێم تێک چوو کاکە لێم تێک چوو okay با بێنە سەر ئەو ژێر دەریاییە کاکە هەمزان لە زمانی کوردی زۆر خۆشە ژێر دەریایی کە وەچی submarine ەکەی نییە submarine ەکە زۆر خۆشترە تۆ قەت غەڵەت ناکەن submarine بەڵام ژێر دەریایی خەڵک زۆر وڵانەی غەڵەت کە ژێر دەریایی بزەمانێک تر okay لە ئەندەنووسیای ژێر دەریاییەک هەیە کە زۆر زۆر بەناوبانگە عمری وەبزانم ساڵی 1981ەوە دروست کرایە لە ئەڵمانیا لێ بە دروست کرابوو کات خۆی ئەڵمانەکان دروستیان کرد فرۆشتیتیانە ئەندەنووسیای ئەندەنووسیاش لە ساڵی 1991 ئەو ژێردەریایەی خۆیان ناردە کۆریای، لە کۆریا لە بۆیان نوێ کرایەوە و تاوەکو ئێستاش لە دەریاکانی ئەندەنوسیای کاری دەکرد هیچ کێشەی نەبوو، لە هەفتەی ڕابردوو ژێر دەریایەکە لە ڕێداری نما، ڕادار، ڕاداری نما 53 کەسشی تێدا بووە. هۆکاری ونبوونەکە کەس نەیدەزانی چییە، وتیان لەوانەیە زۆر چوویتە قوڵایی ژێر دەریا ئەو شتانە نمایە. لێکۆڵینەوەیان کرد لۆیان بەدیا کرد کەوا ئەو کەسانەی لەناو ژێدەریایەکەی بووینە هەر هەمویان مردیە لەبەرەوەی GPS ەکەیان لە کار کەتبوو و حکوومەتی ئەندەنووسیای توانیان ژێدەریایەکە پارچەکانی بدۆزنەوە بەڵام ئەوەی جێگەی سەرنجە لەو بابەتی کەوا باس دەکەم دۆزینەوەی ژێدەریایەکەی نییە بەڵکو هۆکاری نقم بوونەکەیە هەرچنە کەلیمەکە غەڵەتشە بڵێن نقم بوون چکە بە خۆی دەستە ژێر دەریایی ناتوانین بڵێن نقم بوونە بەڵام هەر نقم بوون لە کار کەوتنە و کەتە ژێر دەریاش هەر لە قوم بوونە ئاخر نانا یعنی بنی دەریای سەخ و خاکەکەی کەتە خاچی دەریایەکە ێزا نازانم مشکلم هەیە لەگە زمانی کورد لەگە وشانە ئەز نازانم وشەکان هەیە ئەمن نازانم یان نییە دەبی دابنێ خنکە خنکاش نا بڵین بەڵام دەتوانین بڵێن ژێر دەریایەکە نوقم بوو کە بەخۆشی هەر لە ژێر دەریاش بوو. ئێ دەتوانین وا بڵێین چ بکەم کەتە بن ئاوێ کاک تێکشکا باشترین کەلیمەیە بزانە ئینسانێکی زیرەکم دەتوانم بڵێم تێکشکا کاک ژیر بڵێ تێکشکە کاک شێوار دەڵێ تێکشکاندن نزم یەک نووسی وەزان فیلمیش ستر هاتووە نابرا ئەوە مۆزوع نوێیە هەفتەی ڕابردوو ڕوویدایە بابم باسەوەی بکەم هەفتەی ڕابردوو ڤیدیۆیەکیان دروست کرد بۆ ئەو جەماعەتە 53 کەسەی ناو ژێردەریایەکەی بوون گۆرانیان دەگۆ گۆرانیەکەیان ئاو ڕسمێکە دامنایە لە یوتیوبی گۆرانێکیان لە بۆ خانەوادەکانی خۆیان نرد ئەو کەسانە دواتر لە پاش ئەو هەفتەی هیچ contact ێک لە مابینی خانەوادەکە و ئەو خەڵکەی ناو ژێردەریایەکەی نەما کاتێک کە دەزگای بەرگری ئەندەنووسیای توانیان ژێردەریایەکە بدۆزنەوە شتێکی سەیریان دۆزیەوە دەڵێن ئەو خەڵکە یانی ئەو 53 کەسە لەبەر نەمانی ئۆکسجین تێکچوینە باری دەروونیان تێکچوە بۆیە نەیانتوانیوە بە تەواوەتی ژێردەریایەکە لێ بخورن خۆیان لە چەند بەردەکی دایە کوم بووە ئاو چوتە ناوە خنکاینە لەبەر چ جێ سەرنجە لەبەرەوەی تاوەکو ئێستا بیرتان لەوەی کردیتەوە کە ژێردەریایی ئۆکسجین تێدایە کاملی ناو ژێردەریایەکە هەمووی ئۆکسجینە ئۆکسجین هیچ کێشەیەکی هەیە ئاوڕێنەکە نازانم زان یا نازان ئۆکسجین چەرخەکی بە ئاستان پێکەی دەتەقتەوە لە هەمان کاتیشدا ژێردەریاییش مەتبەغی لێ خواردنی لێ دروست دەکرێ ساڕۆخی لێ فیشەکی لێ هەموو شتێکی لێ تاوەکو ئێستا ئەوە جێگەی سەرنجە تاوەکو ئێستا هیچ کەسێک نەیتوانیوە ژێردەریایەک دروست بکە ئەو ئۆکسسیجنی لە ناوی هەیە ئۆکسسیجنێک کە لە ناوی هەیە تووشی کێشەی نەکە زۆربەی وەقت لۆیە ژێردەریایی کەمە ئەها مەسەلەن زۆربەی وڵاتەکان ژێردەریایان هەنیە یان باس ناکرێ یانە social media ی زۆر باس ژێردەریایی ناکەن لەبەر چ باس ناکەن لەبەروی خەتەرە یەکجار ترسناکە ژێردەریایی لەبەر ژێردەریایی کەشتیە کەشتی لە ژێر ئاوە ژێردەریایی ئەگەر مەشینەکەی لە کارکەوی یەکسەر نوقم دەبێت چونکە قەبارەی یەکجار گەورەیە و حەزمیشی با حەزمەکەتان پێ بڵێم چەند تەن بووە 1450 تۆن بووە ئەو ژێر دەریایە واتە زۆر باسای نوقم دەبی واتە هۆکارەکەی چیە هۆکارەکەی نەمانی ئۆکسجینە و کەسانی کە ناوی بە ئۆکسجینیان نەمایە هەڵساینە بڕێک تۆزە مردینە و خۆیان لە شتەکی دایە و نوقم بووینە ئەوە هۆکاری لەدەستدانیت و بابەتێکی خۆشە و کەسانی حەز دەکەن لە description ی ئەو ڤیدیۆی لینکی مەقالەکەم دانێ ڕسمەکان و ڤیدیۆ شتەکان بەتەواوەتی بۆ خۆتان سەیر کەن سەرنجڕاکێشە بابێمە سەر یاری گران تریزمۆ بە فەرمی بووە بەشێک لە ئۆڵمپیاتی 2021 2022 زۆربەتان یاری گران تریزمۆتان بینیوە ڤیدیۆیەکی لە ناو channel یوتیوبەکەی خۆم بڵاوم کردووە لەسەر گران تریزمۆ وەکو فۆرزای پلیستیشنە بەڵام فۆرزا بێگومان بەناو باکتر و خۆشترە بەڵام ئەوە زیاتر لە ڕاستی چووترە واتە گران تریزمۆ لە ڕاستی چووترە لە فۆرزای لەبەرچوە دەڵێم لێخوڕنی ئۆتۆمبیلەکەی تۆزەک پێویستی بە چۆن دەڵێ بەس ئەوە هەیە بە سەلیقەیەکی لێخورنی ئۆتۆمبیل هەیە تاوەکو بتانی کۆنترۆلی تایەکان بکەی کۆنترۆلی شتەکان کەواتە زیاتر دەبی شارەزابی جا ئۆڵمپیاتی 2021 2022 کە بڕیارە ئەو ساڵ بێگومان ئۆڵمپیاد دەست پێ بکاتن و تاوەکو ساڵ شەش بەردەوام دەبیتن ئۆڵمپیاد بەشی visual یان هەیە بەشی یاری esports یان هەیە یاری گران تریزمۆیان وەکو وەرزشێکی فەرمی esports ناساند و و چوە ناو ئۆڵمپیاتی واتە خەڵک مسابقەی دەکەن لەناو ئۆڵمپیاتی لەناو یاری گران تریزمۆ کە شتێکی یەکجار سەرنجڕاکێشە یەکەم جار لە مێژوو شتی وا ڕوو دەدا video game ەکی وەکو گران تریزمۆ ببتە ئۆڵمپیاد کە یەکجار سەرنجڕاکێشە بۆ کەسانی دەڵێن ناوی ناوی یاریەکە چییە ناوی گران تریزمۆیە لەسەر پلیستیشنی بەردەستە وەکو فۆرزایە بەڵام لە بۆ پلیستیشنی ڤیدیۆیشم لەسەر بڵاو کردەوە لە ناو channel ەکە یوتیوبم بەردەستە بێ بەسەر چین ئۆتۆمبیلێکی کارەبایی دروست دەکا بەبێ wire شەحن دەکرێتەوە کە ئۆتۆمبیلی سەرنجڕاکێشە هاوڕێیان ئەو ئۆتۆمبیلە ناوی چییە ئۆتۆمبیلەکە ناوی ژیجی ئێڵ هەفتە ژیجی ئێڵ هەفت. دەتوانی 621 مایل بە یەک شەحنی کار بکە. 621 مایل کە دەکات چەند؟ دەکاتە 1000 کیلۆمەتر. 1000 کیلۆمەتر دەڕوا بە یەک شەحنی و دەتوانی خۆشی بە بێ wire شەحن کاتەوە. چۆن؟ ئەو کۆمپانیا سینی هەڵساوە ئۆتۆمبیلەکەیان دروست کردیە و pad ێکیان لە بۆ دروست کردیە. Pad واتە چۆن دەڵێ پارچە ئامێرێکیان دروست کردیە لە ژێر تایەکانی ئۆتۆمبیلەکەی دادەندرێ لە ڕێگەی تایەکان و وەروە ئەو موگناتیسی لە مابینی زەویەکە و بنی ئۆتۆمبیلەکەی هەیە ئۆتۆمبیلەکە دەتوانین لە ماوەی 72 سعات خۆی بە تەواتی charge بکە. واتە ئەو کەسێک کە ئۆتۆمبیلەکەی دەکڕی پێویست ناکە بچی چۆن دەڵێی دەستکەکەی بینی کە شەحنی دەکاتەوە لە ناو شوێنی شەحن کراوەکەی بەکاری بینی چون شەحنی بکاتەوە ئۆتۆمبیلەکە خۆی خۆی شەحن دەکاتەوە لە زەوی پارچەکە لۆی دادەنێی ئۆتۆمبیلەکە سەری خۆی شەحن دەکاتەوە لە ماوەی 72 سەعات. جا بێگومان دەڵێ 72 سەعات زۆرە مەسەلەن تویش بە سیارەی بی 72 سەعات یەکجار زۆر چاوەڕوانی بکەی. دەڵێ دەتوانی بۆ ماوەی نیو کاژمێر شەحنی بکەیەوە تاوەکو 110 کیلۆمەتر دەڕوا کە زۆرە. توانی مەسەلەن چەند پیاسەیەکی ناو شار پێ بکەی. بەڵام ئەگە بە تەواوەتی charge ت کردەوە 1000 کیلۆمەتر دەڕوا کە یەکجار زۆر 1000 کیلۆمەتر گەلە گەلە زۆر هاوڕێیان. یعنی 1000 کیلۆمەتر مەسەلەن بڵین بلین بلین چیە بڵین چەند دەکاتن ئەری ئێرە لە بۆ حاجی ئۆمەران هەولێر و حاجی ئۆمەران چەند کیلۆمەترە؟ 360 بەزم 300 ناکاتە ناکات 300یش وەختمان نەما وەختی ماپی نییە. با برێن 300 با برێن یعنی وە نییە بڵێن با بڵێن 300 کیلۆمەترە. واتە دەچی و دێوە دەچی و دێوە. ونیە 600 600 دەکات 1200 واتە عەجە نابێت بە حسابی خۆت بکەی دەبی زووتر بێەوە. زوو لە ماری خەزور تەستی بێەوە کوانە نابی زوو دێ دای کوچی. ئا بەس بەڕاست خۆ لە ڕادەگری. تاش ئەم کێ وەیە وەیە قسەکەت تەواو. مەبەستەکەی من ئەوەیە دەتوانین زۆر باش ڕۆی بەبێ ئەوەی شەحنی بکەیەوە زۆر لێ خوڕی کە یەکجار سەرنجڕاکێشەوە دەڵێ بڕیارە 2022 بڵاو بکرێتەوە ئۆتۆمبیلی سەرنجڕاکێشە نرخیشی 12 دەفتەر دەست پێ دەکات کە یەکجار زۆرە بۆ سیارێکی صینی هەر صینیە بەش فڕێ وچ کابرا گوتی بە قورعان هەر صینیە هەرچی لێبێ هەر صینیە قەناعەتی پێ نایە. Okay هاوڕێیان دوایین هەواڵمان ئەوڕۆ بە باسی ئۆتۆمبیلە نوێیەکەی BM بکەین. BMW بە فەرمی ڕاگەیاند کەوا ئۆتۆمبیلێکی نوێ بڵاو دەکەنەوە بە ناوی M2 M2 تەواو کارەبایی هێزی 1300 ئەسپی دەبی. ئەو ئۆتۆمبیلە ئەو وێنەی کە دامنایە لە یوتیوبی ئەوە ماڵپەڕی مۆتۆر dot com مۆتۆر یەک dot com بڵاوی کردیتەوە وەکو دەبین لۆگۆی ویش لەسەرە دەڵێ ئەوە M2 نوێیەکەیە دەتوانی 1300 هێزی ئەسپ بەرهەم بینی کە یەکجار زۆرە زۆر سەرنجڕاکێشە. ئۆتۆمبیلمان نییە بتانی 1300 ئەسپی دروست بکە هێزی ئەسپی دروست بکە بە قوتی کارەباییش. دەڵێ دەتوانی بگاتە سفر لە بۆ 100 کیلۆمەتری تەنیا لە کەمتر لە دوو چرکەی. واتە پێت لێنا ئەتو لە سەتی. چکات و پێلێنانەکەش چرکەچی دەوێ پێی خۆتا دەگاتەوە نیو چرکەچی دەوێ. ئەوش نیو چرکەچی دەخیانی یعنی تو کو پێلێنێ لە 67 ئەو قسەیوانێ دەکەن. ماندەی پێش چۆل بە قسەیوان ئەو قسەیوانێ پێشیان دەبی چۆل بی ئەگەنا تو لە گەراجی ماری قس پێلێنی ڕا دەکەی لێکەیەوە ئەو ناوی وەزا ئەو کاتێ زەرەرتە نەیکڕی باشترە. لۆ کوردی باشە کورد حەزی لە خێراییە سیارەی ناڵێم حەزی لە شتی سەریعە بگەمە مارێ بچمە فلانجەی بگەمە کافتریای بگەمە فلان دەوێ بێکسە بگاتێ ئەوە لە بۆ کوردی دروست کریایە بەڵام سعری گرانە ئۆتۆمبیلە بە پێی معلوماتەکە بیتن ئا سعری لە بە کوردیەکە دەکات پێنج دەفتەر و دە وەرەقە 51000 دلار پێنج دەفتەر و دە وەرەقە نیە 51 دەکات پێنج تا پێنج دەفتەر و دە وەرەقە سعریتی تا 5000 دلار دەکات 50 وەرەقە 5100 دلار دەکات 50 وەرەقە پێنج دەفتەر و دە وەرەقە لەم تێک مەدە ئاری والله ویست لێم تێک دەی بە پێنج دەفتەر و دە وەرەقە سعری دەست پێ دەکات مێ سەرنجڕاکێشە هەمان هەیکەلی BMW M2 هەیە کە پێشترەوی ئۆتۆمبیلە بێگومان لە کوردستان زۆر زۆر بەناوبانگە کاتی خۆی ساڵانی 80 و 90 هەر ئەو ئەو M2 ەیە ئەزە M3 لە کوردستان زۆر زۆرە بەڵام هەر ئەو شکلەیە بەڵام ئەو شکلی تۆزێک نوێترە و سیارەکە تەواو کارەباییشە وەکو وتم نرخیشی هەرزان نییە بەڵام خێرایی و شتێکی باشی هەیە. 1300 ئەسپ یەکجار زۆرە بەڕاستی. ئێ خۆ نەوەتە بوگاتی زیاد دەرم یەکەم بی ئێمە یەکەم بی ئێمی کارەباییشە جا کاکە بوگاتی فەرقی زای بوگاتی سعری بەچەندە بوگاتی 25 دەفتەر سعری دەست پێ دەکا ئەو 5 دەفتەریە سیارەی عایلیشەوە بوگاتی نییە دوو دەرکەوی کە زەتان سوار بی ئەو سیارەی عایلیە family یعنی خەڵک توانین خۆی بکڕی باش بووە بوگاتی مخرج ناتوانین بکڕی بوگاتی دیارکراوە. دەبێت تو بەرەسی دوو بکڕی بەرەسی دوو سعری لە 25 دەفتەر دێتە 56 دەفتەر پێت ناکردرێ لەوانە 1 میلیۆن دلار ئەم پارەیش دەکە خۆ نای هەم بە سەیارە نادەی برا نابی بەنزین نابیتن دەبی هەگری هەندێک پارەی هەگری لە خۆت خۆ نابی هەموو سەرف بکەی. ئۆکەی هاوڕێیان بێمە سەر پرسیار وەڵام هەر پرسیارێکتان هەیە دوو خولەکمان لە دەست مایەوە نیە دوو خولەکەکمان ماوە هەر پرسیارێکتان هەیە بینوسن لە comment وەڵامتان دەدەمەوە. چار خولەکمان ماوە. ئۆکەی با وەڵامی تیکتۆکیش بدەینەوە جەماعەت تیکتۆکی لە مێژە لەگەڵمانن. هاوڕێیان هەر پرسیارێکتان هەیە بینوسن. بۆ باسی مەوزوعی کەروێشکەکەت نەکرد وەڵی بەنیازم ڤیدیۆیەکی تایبەتی لە بۆ دروست بکەم لەو دوسێ ڕۆژەی ئەی تێسلا سایبەر ترەک کەی دێتن GTA 6 کەی دێ GTA 6 نازانم کەی دێ بەڵام سایبەر ترەک بزانم 2022 بلە خەمبار دەناسی نابخۆی ژیر یاری تەیک تو بکە ئینشاءاللە بیکە دوو ڕۆژەم بەرنمەیە کوری هەفتەی جارەکە جاری پێمان ناکرێ هەفتەی جارێک باشە باش وەختە چی باشە لاپتۆپی 1200 دلاری باشە بۆ یاری؟ وڵای منیش دەڵێم ئەدی پێڵاوەشی 1200 دلاری باشە لە بۆ ڕۆیشتنی؟ نازانین دەبی ببینین دەبی مواسفاتەکانی بزانین ئەدی کو دەبی بە پارە خۆ مەسەلە پارە نییە مەسەلە مواسفاتە لاپتۆپ یاری دەبی گرافیک کارتەکەی بەلاکمی 4 گێگا کەمتر نەبی ئینجا لە بۆ یاریکردن زۆر باش دەبی. WWE بکە ژیر ئایپاد پرۆتان ئایپاد ئایپاد پرۆ یان ئایپاد ئێر پارەت هەبی ئایپاد پرۆ پارەت نەبوو ئایپاد ئێر هەر نەبوو نەبوو ئایپادش تەبیعی هەر نەبوو نەبوو لە خۆ لە ماردایش هیچ مشکلت نییە گادۆڤار یەکەم تیزەری گادۆڤار بە بڕوای من لەوانەیە لە E3 ئەو ساڵ لە مانگی شەش تیزەرێکی گادۆڤاری ببینین. ریڤیو بۆ گادزێڵا ڤرسس کۆنگ بکە پلیز. کردومە لە پەیجی ژیر بەردەستە. ژیر چەند ساڵی؟ وەڵاهی نازانم بە چەند دەچم. ژیر لەگەڵ ئۆرگ وەزعت کووە؟ ئەو ئۆرگەکەم شتی زۆر باشی لێ فێربووم لە ئۆرگەکەی. مەقامی حیجازی فێر بوومە حیجاز. ئەو شۆ بەیاتی فێر دەبم بەیات. How is How is the best Kurdish YouTuber Thank you Mr. Ali Jasim زۆر سپاس دەیز گۆن دوو دروست دەکرێ نەخێر دروست ناکرێ خۆشەویستی زۆر سپاس نرخی ئێکس بۆکس وان وڵی وەزم نرخی ئێکس بۆکس وان تۆزە گران بووە بە نوێتی بوویتە 300 دلار و ئەو شتانە گادزێڵایان کۆنگ وەکو خۆم حەزمە گاد یان کەیفمە گادزێڵا دێ پیکی بلایندەر دەناسی دەناسی کات خۆی جیرانمان بوو سەیداوی تۆمی شێڵبی پیاوی زۆر چاک بوو زۆر برادەرم پێکەوە چینە مەکتەبێ کراوەکەشی لەسەر دەکردم چاکەتی لێ دەکڕین مامە دەنگۆ هەیە یاری ڕزدنی ڤڵ نوێک ئا ڕنگ دەنگۆ هەیە بەڵێ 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 چاوەڕوان من زیاتر باز دەکەن ژیر نوێژ دەکەی نوێژ دەکەی نوێژ هەموو نوێژەی نوێژ دەکەی ئینشاءاللە بەڵێ ئینشاءاللە ڕەمەزانە پرسیار فەیسبوک یەک بلیۆن فانی هەیە یا ئەی ئەپڵ؟ ئا پرسیار جوانە. ئەپڵ دەرێ زیاتر لە 2 ملیار و 200 ملیۆن کەس ئامێری ئەپڵی بەکاردێنی ئێستا حالیەن کە ئەکتیڤە. بێگومان زیاتر فرۆشرا لە 2 ملیاری بەڵام 2 ملیار کەس ئامێری ئەپڵی ئەکتیڤی بەکاردێنی واتە لە هەموو دنیا ئێستا 2 ملیار ئامێری ئەپڵ هەیە جا لە مۆبایلیە لە لاپتۆپێ لە ئایپادیا جارێ بەس ئایفۆن یەکجار زۆرە یانی هەموو دنیا. فیراری تازەش 1600 horse power ی هەیە ئەویش کارەباییە وایە ڕاستە بەڵام یەکەم جار بوو باسی BMW مان کرد. ئۆکەی هاوڕێیان هیوادارم بەرنامەکەتان بە دڵ ببی هەموو هەفتان کاژمێر چواری دوای نیوەڕۆ ڕۆژانی سێشەم بەرنامەی سفر یەک بەرنامەی بەژیری لەگەڵتان دەبم لە ڕادیو کوردستان 24 وەروا social media و لە تیکتۆکی لەگەڵتان دەبم لە یوتیوبیش لەگەڵتان دەبم بەرنامەیەکی خۆشە ئەوڕۆ لە پرستانە هینە واللهی نازانم لە بەشچم بەرنامەیەکی خۆشە باسی بابەتی سەرنجڕاکێش دەکەم زانیاری دەگۆڕینەوە ئێوەی خۆشەویست comment دەنووسن دەخوێنمەوە من بابەتی زانیاری سەرنجڕاکێشتان پێ پیشان دەم بۆ کەسانی کەوا لە تیکتۆک سەیر دەکەن دەتوانن لە یوتیوبیش سەیر کەن تۆزەک ڤیدیۆیەکە quality بەرزتر دەبتەوە وێنەکان دەبینن باشتر دەبێتن. ئۆکەی هاوڕێیانی خۆشەویستم ڕێز و خۆشەویستم قبوڵ بکەن ڕەمەزانی هەمووان بە خۆشی بیتن انشاءاللە تاعەت و عیبادەتی هەر هەمووان قبوڵ بی انشاءاللە هیوادارم مانگەکی خێر و بەرەکەت بی و ئەو کەسانەی کەوا گەیمەرن ڕەمەزانیشن بە ڕۆژوشن خۆشترین وەختە لە بۆ یاریکردن چکە تااقەتت نیە جلێ وەخت دەڕە گەمەچی دەکەی دوو مەرحەلە دوو سەعات ڕۆی سێ سەعات ڕۆی ئاخیر مادەری ئەڵڵا وەکبەر تاقەت نیاستی لۆ گەمەکە خۆشە کوراستە ڕۆژی بشێنە برا. ئۆکەی هاوڕێیان سپاس بۆ سەیرکردنی بەرنامەکەمان خۆش ڕێز و خۆشەویستمان قوڵ بکەن تا ئەڵقەی داهاتووی بەرنامەی بەژیری خواتان لەگەڵ.